نەمردم من ئەگەر ئەمجارە بێ تۆ نەچم شەرت بێ هەتا ئەم خوارە بێ تۆ دەروونم خاڵییە وەک نەی دەناڵێ هەوارێکی چ پڕ هاوارە بێ تۆ بیناییم کوێرە هەڵنایێ بە ڕووی کەس مژەم یەک یەک دەڵێی بزمارە بێ تۆ هەموو ئەعزای ناڵینم دەناڵێ سەراپام میسلی مۆسیقارە بێ تۆ قەسەم بەو شەربەتی دیداری پاکەت شەرابم عەینی ژەهری مارە بێ تۆ لە کن تۆ خار و خەس گوڵزارە بێ من لە کن من خەرمەنی گوڵ خارە بێ تۆ لە کن من باوجودی ناس و ئەجناس کەسی تێدا نییە ئەم شارە بێ تۆ هەتا تۆم ئاشنا بووی ئاشنام بوون ئەمێستا موو بە مووم ئەغیارە بێ تۆ هەموو ڕۆژێ لە تاو هیجرانی ئەمساڵ تەمەننای مردنی پێرارە بێ تۆ لە حەسرەت سەرووی قەدت چاوی نالی دوو جۆگە بەڵکو دوو ڕووبارە بێ تۆ. کە تۆی قیبلە دەمت سابێنە قوربان لە سەر قوبلە دڵم مەشکێنە قوربان وەرە بنواڕە دوو دەستی حەناییم حەنای چی هەموو خۆ خوێنە قوربان شەقی کە غەیری حوبی تۆی تێدابێ بە دەستی خۆت دڵم دەربێنە قوربان لە بۆ خەڵقی خەڵات بەخشانی ماچە خەڵاتی من هەموو خۆ جوێنە قوربان فتوری چاوەکانت نانوێنی بە نالی فیتنە بەس بنوێنە قوربان. وەرە ساقی بە شین و نەدب و واوەی ئەوا فەرشی حەیاتی خۆم دەکەم تەی دەزانی خۆ دەچینە جێی غەریبان بە مەرجی خۆت ئەگەر چاوان سیا کەی گلە ناکەم ئەوەندەی دەنکە جۆیێ ئەگەر کەللەی سەریشم پڕ لە کاکەی هەموو وەقتم دوعایە داخۆ کەی بێ بە تیرێکم شەهیدی کەربەلا کەی چ خۆشە من وەکو تازی بنۆڕم ئەتۆش هەر وەک غەزالەی بەڕ هەڕاکەی بە حەسرەت عومری من یەکبارە فەوتا مەگەر عومرێ دوبارەم پێ عەتا کەی گوتت نالی ئەتۆ بمرە ئەمن دێم خودا کەی بێ خودا کەی بێ خودا کەی. حەنایی کردووە پەنجەی بە خوێناوی دڵی زارم ئەمە ڕەنگە شەهادەت بێ کە کوشتەی دەستی دڵدارم گوتم ئایا بە زاری خۆت دەپرسی حاڵی زاری من برۆی هێنایە یەک وەک شکڵی لام یەعنی کە بێزارم عەجەب ئەستێرە شەو هەڵدێ لە ترسی خوسرەوی خاوەر بە ڕووی تۆم دیدە هەڵنایێ شەو و ڕۆژ هەرچی بێدارم تەبیبی من دەبێ دەخڵی هەبێ ساحێب ئیشارەت بێ مەگەر چاوت بزانێ من لەبەر چی مەست و بیمارم بە سەرووم وت کە ڕاستە سەرکەش و بەرزی کەچی لەرزی کە فەرقیشم بگاتە ئاسمان بەندەی قەدی یارم لە شیرینی ئەتۆ ئەی خوسرەوی تەختی زەمین ڕەنگە بگاتە ئاسمانی بێستوون فەرهادی هاوارم برۆت باڵی هوما سایەی سەری سوڵتانی حوسنت بوو خەتت هات و وتی من ناسخی توغرای خونکارم سەراپا هەروەکو حەڵقەی زرێ پەڕوێزەیی خوێنم بە یەک یەک تیری موژگانی زرێ دۆزت بریندارم حەمایل کە دەمی تیغت لە حەڵقەی گەردنی نالی مەگەر تێراو ببم بەو ڕەنگە تینووی ساعدی یارم. سەری هەر مووی بەدەنم تەڕزە تەمەننایەکە، گەردشی تووکی سەرم دووکەڵی سەودایەکە. وەرە سەر سەیری سەفاگاهی نەزەرگەی چاوم کە عەجەب مەنزەرەی سەیر و تەماشایەکە. سۆزشێکی نەفەس و شۆڕشی نائی نایێ، هەریەکە نەوعە غینایەکە بە مەعنایەکە. حەلقە حەلقەی چ دەکەی داوی کەمەندی زوڵفت بۆ دڵی خەستە کە وابەستەی هەودایەکە. هەردەمە فەرشی کەسێکی کەیە بێ مەهر و نیکاح دوور لە چاکانی عەجەب فاحیشە دونیایەکە نالی ئاسوودە نییە توولی نەمامی عومرت بە نەفەس دێت و دەچێت ئەسڵی لەسەر بایەکە. دەروونم پڕ کەباب و دەردە بێ تۆ دڵم گەرمە و هەناسەم سەردە بێ تۆ خەریکی شەشدەری هات و نەهاتم خەلاسیم قەت نییە لەم نەردە بێ تۆ لیباسم ماتەمە شینە لە شیندام سروشکم سوورە ڕەنگم زەردە بێ تۆ عەزیزم دڵ ڕەقە و خۆم فەرد و تەنهام دەترسم بمکوژێ ئەم دەردە بێ تۆ بەبێ دیداری تۆ خۆ لاڵە نالی عەجەب هەستاوە ئەم چەند فەردە بێ تۆ. با ڕەفیقانم بکەن شینم کە وەقتی زارییە قەت مەکەن تەقسیر لە گریان شیوەنم یەکجارییە. تیرەکەی ئەو ڕۆژە مەحبووبەم کە لوتفی کرد بە من گەر نەبەخشێ مەرهەمی وەسڵی برینم کارییە. حەپسی چاهی میحنەتم کافر بە حاڵی من نەبێ کار و پیشەم دائیمەن گریان و شین و زارییە. هەر بە ئومێدی عیادەت بەڵکە جارێ بێتە لام من ئەگەرچی بشمرم پێم خۆشە ئەم بیمارییە. کەس نەکا مەنعی گوڵم گەرچی دڵی کردوومە خوێن چونکە مەعلوومە کە ئیشی خونچە هەر خوێن خوارییە کووچە کووچە خونچەکەی پەیکانی موژگانی گوڵم بۆ شەهیدی شاهیدە دائیم کە خوێنم جارییە. هەرچی مەحبووبان دەکەن خۆشە بەڵام داخی ڕەقیب دەمکوژێ تەرحی مرێ هەر وەک کەری بێگارییە ناڵەناڵی نالییە وا خەڵقی خستە زەلزەلە یا نەخۆ حەشرە گوناهکارە وەها هاوارییە. ئەو سیلسیلە وا میشکی خەتا نێوی براوە پڕ پێچ و شکەن خەم بە خەم و حەڵقە کراوە لەولاوێکە لەولاوە بە ئەملاوە کشاوە یا یاسەمەنی خاوە بە ڕووی ڕۆژدا ڕژاوە یا دووکەڵی جەستەی منە بەو شەمعە سووتاوە یا هەوری سیا تاوە کە مانع لە هەتاوە داوێکە لە ڕووی دانەیی خاڵت تەنراوە زنجیرە لە پێی مایلی ئەو ڕووتە نراوە هەی هەی غەڵەتم گوت ئەمە زوڵمەت ئەوە ئاوە بەو زوڵمەتە بەو ئاوە حەیاتم غەڵەتاوە. دڵ تینووە سووتاوە بە بێ تاقەت و تاوە ڕێگەم بە سەراوە کە دەچم ڕێم بەسراوە ئەو شەربەتە ئەو جامە شەراوە لە بیناوە بۆ نالییە ئاخر کە خودا بۆ ئەوی داوە. شەوی یەڵدایە یا دەیجوورە ئەمشەو کە دیدەم دوور لە تۆ بێ نوورە ئەمشەو. دڵم وەک حاکمی مەعزوولە قوربان خەڵاتی وەسڵی تۆی مەنزوورە ئەمشەو دڵیش مایل بە دیدەی تۆیە بۆیە لە من وەحشی و ڕمیدە و دوورە ئەمشەو کە تۆی شای کەچ کوڵاهی دیدە مەستان چ باکم قەیسەر و فەغفوورە ئەمشەو. لە خەو هەڵساوە یا ئاڵۆزە چاوت هەمیشە وایە یا مەخموورە ئەمشەو سروشکم نەقشی چاوی تۆ دەکێشێ جێگەم سەر دارەکەی مەنسوورە ئەمشەو موسوڵمانان دەپرسن حاڵی نالی لە کونجی بێکەسی مەهجوورە ئەمشەو. سەیلی هیجرت بەردی بنچینەی لە ڕەگ هێنامە دەر باری فیکرت قەددی ڕاستی تێکشکاندم وەک فەنەر شیری ئەبرۆت تیری غەمزەت وا لە جەرگم کارییە دێت لە تۆفانی دوو چاوم لەت لەتی خوێنی جگەر چاو و دڵ شەڕیانە نازانم خەتای کامیانە خۆ تا بەداری کەم دەری کەم بیخەمە شین و چەمەر نووری چاوم چاوەکەم بێ نوورە بێ تۆ زەڕڕەی خاکی دەرگاکەت ببێژم بیکەمە کوحلی بەسەڕ دڵ موشەبەک بوو لەبەر ئێشان و نێشانی موژەت ئێشی چاو بوو بۆیە هێندە گریام و خوێنی کەوتە سەر لەت لەت و کون کون بووە دڵ وا لە شەوقی شیرەکەت ڕۆحەکەم دێت و دەچێ نازانم لە کامیان دێتە دەر هەرچی مەحبوبەم دەبینێ وا تەحەیور دەیگرێ سوێند دەخوا بە خوا دەڵێ بیللاهی ما هذا البشر چەندە خۆشە دابنیشین دوو بە دوو ئەمن و گوڵم داکەوێتن موددەعی لەو خوارە هەر وەک دەستی کەر ڕۆژ پەرستی ڕووتە نالی بۆیە دایم وەک غوڵام زەرد و گەردەن کەچ لە دەرگات حازرە دەستە و نەزەر. دڵ دەڵێ سەیری چەمەن خۆشە جەوابی نادەم موددەتێکە لە قەفەسدایە عەزابی نادەم. مەجلیسێکی چەمەن و بولبول و بەزمی گوڵ و مۆڵ بە دووسەد مەدرەسە و دەرس و کیتابی نادەم. گوتم ئەی ماڵ دڵی من بە دڵی خۆت بکڕە، گوتی من بەردی بە قیمەت بە کەبابی نادەم، گۆشەگیرم لە برۆت و موتەوەحیش لە موژەت، ڕۆحی شیرینم ئەبەر شیر و قولابی نادەم، تەلەبی سینەی چاکم مەکە بەو چاوانە. سینەکەم چاکە بە ئینسانی خەرابی نادەم نالیا ئەم غەزەلەت تازە بە تازە وتووە بە دووسەد مەسنەوی و لوبی لوبابی نادەم. هەرچەندە کە عومری خزر و جامی جەمت بوو چونکە ئەمەلت زۆرە چ عومرێکی کەمت بوو ئەی جامیعی دونیا و قیامەت بە خەیاڵات ئەو ڕۆژە کە مردی نە ئەوت بوو نە ئەمت بوو بێزارە لە تۆ ئێستە هەماغوشی عەدووتە دونیا کە دوێنێ حەرەمی موحتەرەمت بوو دوێنێ چ بوو دەتدا بە زوبان لافی کەرامەت ئەمڕۆ نە دەمت بوو نە دەمت بوو نە دەمت بوو عومرت نەفەسێکی کە هەموو عالەمی دێنا بمرە لە غەمیدا کە هەموو سەرفی غەمت بوو وەک شەڵتەپەین گە پڕ و گە خاڵیە بەتنت سەوم و ئەمەلت باعیسی نەفس و شکەمت بوو نالی چیە وا میسلی جوعل غەرقی شیاکەی خۆ تۆ بە حیسابی وەکو پەروانە شەمت بوو. گەر دەپرسی من لەبەرچی کەم دەخۆم؟ من بە برسی قەت مەزانە خەم دەخۆم. ئاوی سوێری چاو و باری تاڵی لێو، سوێر و تاڵی دەم دەم و ژەم ژەم دەخۆم. تا سەری زوڵفت لە سەر ڕوو حەڵقەدا، من وەکوو ماری سەراگر خەم دەخۆم. ئاوی کەوسەر نۆشی سۆفی بێ کە من ئاوی ئینسان یەعنی ماچی دەم دەخۆم. شەربەتی خەوف و ڕەجای ئەغیار و یار، ترش و شیرین هەم دەچێژم هەم دەخۆم. من لە تەوری عالەم و دەوری فەلەک، زەربی لازب زەخمی بێ مەرهەم دەخۆم. تاڵی بێ یار و دیار و تار و مار، عەلقەمی چی ئەرقەمی چی سەم دەخۆم. نەوعە ئینسانێ هەیە غەم قوتیە، من غەمی خۆم و غەمی عالەم دەخۆم. ڕەفیقان من ئەوا ڕۆییم لە لاتان، لە مەزڵوومان بڵا چۆڵ بێ وڵاتان. بڵا سا شار بە شار و دێ بە دێ بین، لە دەس یاران بکەین ڕەیی وڵاتان. مەڵێن کەڵکی نەبوو ڕۆیی جەهەننەم، سەرم قەڵغانە بۆ تیری قەزاتان. سەفەرمان چونکە ڕێی هات و نەهاتە، دوعامان بۆ بکەن ئێوە و خوداتان. منم سەرکردەتان بۆ لەشکری غەم، دەترسم من بڕۆم بشکێ سوپاتان. شکاری وەحشیان بەس دەستەمۆکەن، نەوەک بەر بێ شکاری خانەزاتان. ئەوەندە ئەرجوو دەکا نالی کە جار جار بکەن یادی موحیبی بێ ڕیاتان. قوربانی تۆزی ڕێگەتم ئەی بادی خۆش مروور ئەی پەیکی شارەزا بە هەموو شاری شارەزوور ئەی لوتفەکەت خەفی و هەوا خاه و هەمدەمە وەی سروەکەت بەشارەتی سەر گۆشەی حوزوور. ئەی هەم میزاجی ئەشکی تەڕ و گەرمی عاشقان، تۆفانی دیدە و شەڕەری قەلبی وەک تەنوور، گاهێ دەبی بە ڕەوح و دەکەی باوەشێنی دڵ، گاهێ دەبی بە دەم دەدەمێنی دەمی غروور. مەحوی قەبووڵی خاتری عاتر شەمیمتە گەردی شیمال و گێژی جەنووب و کزەی دەبوور سووتا ڕەواقی خانەی سەبرم دڵ و دەروون نەیماوە غەیری گۆشەی زیکرێکی یا سەبوور هەم هەم عەنانی ئاهم و هەم هەم ڕکابی ئەشک ڕەحمێ بەم ئاه و ئەشکە بکە هەستە بێ قوسوور وەک ئاهەکەم دەوان بە هەتا خاکی کۆی یار وەک ئەشکەکەم ڕەوان بە هەتا ئاوی شیوە سوور. بەو ئاوە خۆت بشۆ لە کودوراتی سەر زەمین شاد بن بە وەسڵی یەکدی کە تۆی تاهیر ئەو تەهوور ئەمجا مەوەستە تا دەگەیە عەینی سەر چنار ئاوێکە پڕ لە نار و چنار و گوڵ و چنوور چەشمێکە میسلی خۆر کە لە سەد جێ بە ڕۆشنی فەورانی نووری سافە لە سەر بەردی وەک بلوور. یا عەکسی ئاسمانە لە ئاوێنەدا کەوا ئەستێرەکانی ڕابکشێن وەک شەهابی نوور یا چەشمەساری خاتری پڕ فەیزی عاریفە یەنبووعی نوورە دابڕژێنێ لە کێوی طوور دەموت دووچاوی خۆمە ئەگەر بەکرەجۆی ئەشک نەبوایە تیژ و بێ سەمەر و گەرم و سوێر و سوور داخڵ نەبی بە عەنبەری سارایی خاک و خۆڵ هەتا نەکەی بە خاکی سولەیمانیا عبور یەعنی ڕیازی ڕەوزە کە تێیدا بە چەند دەمێ مشکین دەبی بە کاکۆڵی غیلمان و زوڵفی حوور. خاکی میزاجی عەنبەر و داری ڕەواجی عوود، بەردی خەراجی گۆهەر و جۆباری عەینی نوور، شامی هەموو نەهار و فسوولی هەموو بەهار، تۆزی هەموو عەبیر و بوخاری هەموو بخوور. شارێکە عەدل و گەرمە، لە جێ جێکە خۆش و نەرم، بۆ دەفعی چاوەزارە دەڵێن شاری شارەزوور. ئەهلێکی وای هەیە کە هەموو ئەهلی دانشن، هەم نازمی عقوودن و هەم نازری ئوموور. سەیرێ بکە لە بەرد و لە داری مەحەللەکان. دەورێ بدە بە پرسش و تەفتیش و خوار و ژوور داخۆ دەروونی شەق نەبووە پردی سەر شەقام پیر و فتادە تەن نەبووە داری پیرمەسوور ئێستەش بە بەرگ و بارە عەلەمداری شێخ هەباس یا بێ نەوا و بێ بەرگە گەڕاوە بە شەخسی عوور ئایا بە جەمع و دائیرەیە دەوری کانی با یا خۆ بووە بە تەفریقەی شۆڕش و نشوور سەیوان نەزیری گونبەدی کەیوانە سەبز و ساف یا خۆ بووە بە دائیرەی ئەنجومی قبوور ئێستەش مەکانی ئاسکەیە کانی ئاسکان یا خۆ بووە بە مەلعەبی گورگ و لوورە لوور ئێستەش سروشکی عیشقی هەیە شیوی ئاودار یا خۆ بووە بە سۆفی وشکی بە لە حەق بە دوور داخۆ دەروونی سافە گوڕەی ماوە تانجەرۆ یاخۆ ئەسیری خاکە بە لێڵی دەکا عبور. سەیرێکی خۆش لە چەمەنی ناو خانەقا بکە ئایا ڕەبیعی ئاهووە یا چایری ستوور. سەبزە لە دەوری گوڵ تەڕە وەک خەتی ڕووی یار یا پووشی وشک و زوورە وەک ڕیشی کاکە سوور قەلبی مونەوەرە لە حەبیبانی نازەنین یا وەک سەقەر پڕە لە ڕەقیبانی لەندەهوور دەسبەندیانە دێن و دەچن سەروو نارەوەن یا حەلقەیانە سۆفی مل خوار و مەندەبوور مەیلێ بکە لە سەبزە درەختانی مەدرەسە ئەوراقیان موقەدیمی شینە یانە سوور حەوزی پڕی گەنائیبی دیدەی منە لەوێ لێڵاوی دانەهاتووە وەک سەیلی شیوە سوور ئێستەش کەناری حەوشەکە جێی باز و کەوشەکە یاری تیایە یا بۆتە مەعڕەزی نفوور چاوێ بخە لە سەبزە و سێرابی دائیرە جێ جیلوەگاهی چاوەکەمە نەرمە یانە زوور تخوا فەزای دەشتی فەقێکان ئەمێستەکەش مەحشەر میسالە یا بۆتە چۆڵی سەلم و توور واسیل بکە عەبیری سەلامم بە حوجرەکەم چی ماوە چی نەماوە لە هەیوان و تاق و ژوور. ئەو غاریارە ئێستە پڕ ئەغیارە یا نەخۆ هەر غاریارە یا بۆتە غاری مار و موور زارم وەکوو هیلال و نەحیفم وەکوو خەیاڵ ئایا دەکەومە زار و بە دڵدا دەکەم خوتوور لەم شەرحی دەردی غوربەتە لەم سۆزی هیجرەتە دڵ ڕەنگە بێ بە ئاو و بە چاوا بکا عبوور ئایا مەقامی ڕوخسەتە لەم بەینە بێمەوە یا مەسڵەحەت تەوەقوفە تا یەومی نەفخی سوور حاڵی بکە بە خوفیە کە ئەی یاری سەنگ دڵ نالی لە شەوقی تۆیە دەنێرێ سەلامی دوور. عاشقی بێ دڵ دەناڵێ مەیلی گریانی هەیە بێشکە هەورە تریشقە تاوی بارانی هەیە چاوی من دەم دەم دەڕێژێ ئاوی ساف و خوێنی گەش دا بڵێن دەریای عومانە دوڕ و مەرجانی هەیە پەرچەمی ڕوو دادەپۆشێ پێچی زوڵفی پێچەیە دا بە ڕۆژیش پێی بڵێن شەمعی شەبستانی هەیە ئاسمانی حوسنی مەحبوبەم لە ئەبرۆ و زوڵف و ڕوو دوو هیلال و دوو شەو و دوو ماهی تابانی هەیە. هەر لەبت یا سینەشت هەردوو بە دەرخە دا بڵێن لەعلی ڕوممانی هەیە یا لەعل و ڕوممانی هەیە وەحشیە لێمان لەبەر تەعنەی ڕەقیبی سەگ سیفەت ڕاستە هەرزەی ڕۆحێ بۆ وەسواسە شەیتانی هەیە دڵ موشەبەک بوو لەبەر ئێشانی نیشانی موژەت حەیفە قوربان ئاخر ئەم نیشانەی شانی هەیە لەحزەیەک و لەمحەیەک چاوم بە چاوی ناکەوێ کێ دەڵێ وەحشی غەزالە مەیلی ئینسانی هەیە تۆ ئەگەر هەستی لە جێ ڕاوەستی دێو و کافریش دێن دەڵێن بە خودا قیامەت ڕاستە هەستانی هەیە. فارس و کورد و عەرەب هەر سێم بە دەفتەر گرتووە نالی ئەمڕۆ حاکمی سێ موڵکە دیوانی هەیە نالی ئەمڕۆ حاکمی سێ موڵکە دیوانی هەیە. نەفەس بگرە لە هات و چۆی خۆڕایی هەتا ماوی کە ئەم بایە هەتا ئێستاکە هەر عومری بە با داوی حەیاتت نەقدی تەحسیلی بەقا و ڕیبحی ڕیزوانە ئەتۆ دەیکەی بە مایەی دەخڵ و خەرج و کەسبی بەدناوی عەجەب ماوم لە جەرگت ئەی دڵی غافڵ کە موددەیەکە لەسەر ئەم ئاگرەم داناوی هێشتا هەر نەبرژاوی مەسەل دونیا ژن و چەرخیش خەڕەک دەم دەم بە دۆخی غەم ڕەجی تاری وجودت با دەدا هێشتاکو هەر خاوی. زەمانە چەرخ و چەرخی ئاسمانیشی فەلەک فیلکە، سەری ڕشتەی وجودی چەندە باداوی و هەر ماوی، مەگەر مەیخانەیە دونیا کەوا کاسی لەبەر کەئسی بە نەغمەی عودی سووتاوی بە نەشئەی تاسی تاساوی، ئەمێستەیش گەرچی عەیش و عوشرەتت هەر تاڵ و تاڵاوە بە مەرجی تۆ لە پاشانیش دەخۆی تاڵاوی تاڵاوی هەوای سەیری بەڕ و بەحر ئاگری بەرداوەتە عومرت کە تۆزی مونعەقید خاکی دڵۆپێ مونجەمید ئاوی کە خاکی خاکی دامەن بە وەگەرنە تۆزی بەربادی کە ئاوی ئاوی گەوهەر بە وەگەرنە بڵقی سەر ئاوی. هەتا شەققەی فەلەک نەبووە بە کافوری کفن هەستە کە ئەمشەو فڕسەتە هێشتا فەلەک ماوی ئەتۆش ماوی نواڵەی تۆبە دەربێنە هەتا تەن نەبۆتە سفرە پیاڵەی شیشە بشکێنە هەتا وەک کوپە نەشکاوی بە میعراجی سلوکی سالکاندا تا نەچی ڕۆژێ لەناو جەهلی موڕەکەبدا دەمێنی هەروەکو ماوی. گەدا ئینسان و دونیا غوربەتە من حیث لا تشعر بە هیمەت تالیبی چ شتێکی نازانی بڵێی ناوی شتێکە بێ شەبیه و جنس و فەسڵ و کەشف و تەقریرە موبەڕایە لە تەقریر و حەدیسی حادیس و ڕاوی نەزانینت لەبەر عیجزە نەوەک جەهلە کە ئەم چشتە قەدیمە نایەتە تەقریری قەولی حاکی و ڕاوی لە قورئاندا بەما ئەخفی لەهم مەکتوم و مەختومە بەیان نابێ بە تەفسیری دووسەد کەشاف و بەیزاوی موبەیەن بوو لە قورئاندا بە نوری قرە العین نە وازح بوو بە کەشاف و نە ڕۆشن بوو بە بەیزاوی کە جێگەت بۆ عیبادەت بێ چ فەوقانی چ تەحتانی کە حوبت بۆ سیادەت بێ چ بەرزنجی چ باراوی مەکە دەعوای پاکی نەسەب بۆ جیفەی دونیا کە سەید بی چ بەرزنجی چ پیریایی چ باراوی وەرە ئەم نکتەیە من پێت بڵێم نالی ئەگەر فەرزەن هەموو دنیات ببێ هێشتاکو هەر حەیران و داماوی. تا لە من ئەو زوڵفە ڕێی بۆسە و کەناری گرتووە ناو دەمم بێ شوبهە تامی زەهری ماری گرتووە خۆش لە سەر سینەی سەری هەڵداوە دوو گۆی سەر بە مۆر مات و حەیرانم کە عەرعەر کەی هەناری گرتووە ئەژدەهای زوڵفی لە دەوری گەنجی حوسنی حاریسە حەلقە حەلقە چین بە چین سەر تا بە خواری گرتووە ماهی من تەنها مەهێکە سەد نجومی مەحو کرد یاری من تەنها گوڵێکە سەد هەزاری گرتووە دامەنی پاکی مەداری دائیرەی خامەک نیە خوێنی مەقتولانەوە دامێنی یاری گرتووە گەرد و بادی هیجری تۆ وا عالەمی لێ کردمە تۆز نەک دوو چاو بەڵکە حەتتا دڵ غوباری گرتووە شەربەتی عونابی لێوی شەککەر و بادامی چاو سەرووی قەدت ڕاستە ئەنواعی سیماری گرتووە لەعلی شەکەر باری تۆ تێراوە شەککەر باریە. لێوی میحنەتباری من بێ ئاوە باری گرتووە. پڕ جەفایە بێ وەفایە زوود جەنگە دێر سوڵح. سەد درێخ و حەیفە تەبعی ڕۆزگاری گرتووە. یادی کانی دمدم و سەر چاوەکەی مێگوڕ دەکا. بەکرەجۆی چاوم کە شێوەی سەرچناری گرتووە. بێ مەحەبا ئاو دەڕێژێ گەه بە فەور و گەه بە دەور. چاوی من موددێکە شێوەی ئابشاری گرتووە. شەمعی بەزمی من کەوا سووتاوە زەرد و ئەشک ڕێژ. قەت نییە فەردێک نەڵێ ڕەنگی مەزاری گرتووە. موددەعی زەجرم دەکات و پێم دەڵێ سەبرت ببێ. کەر بە لەعنەت بێ کە کەی ئاشق قەراری گرتووە. نالی وا دائیم کە مەشغووڵی فغان و ناڵەیە، باعیسی هیجرانی یارە دڵ شەراری گرتووە.